لچوارچوەی هەفتەی بەرەنگاربوونەوەی توندوتیژی دژبافرەتان ڕێکخراوە جەماوەرەکانی حزبی شیووعی کوردستان لە سنووری مەحەلی گرمیان کۆڕ و سیمینارەکانیان بردە ناوەندەکانی خوێندنەوە لە باژێری کەلاری ناوەندی داری گرمیان. ئامانجی ڕێکخراوەکەمان ئامانجمان ئەوەیە کە توندوتیژی خێزانی و هەر ڕێکخراوێک و هەر تەیەک لای خۆیەوە بتوانین توندوتیژی خێزانی کەم بکەینەوە. مامۆستایان و قوتابیان پێشوازی لەو هەنگاوی ڕێکخراوەکانی حزبی شیووعی کوردستان دەکەن. نووسەر و ڕۆژنامەنووس هوشیار عەبدولعەزیز بە گرنگی دەزانێت بۆ کەمکردنەوەی توندوتیژی خێزانی هەنگاوی جدی لە ناوەندەکانی خوێندنەوە پێویستە بنرێ. حەز دەکەم کۆڕمان بۆ ببەسرێت ئەوە کۆبنەوە بکەین بۆ بەدەستێنانی زانیاری. بەڕاستی ئەنجامدانی ئەم کۆڕ و سیمینارانە لە ناوەندەکانی خوێندنە کە ناوەندێکی ئەتوانی بڵێن سەقافی و مەعریفیە کاریگەریەکی ڕاستەخۆی ئەبێ لەسەر باشترکردنی خێزان کەمکردنەوەی توندوتیژی ئەوەی ئێمە هەستمان پێکرد بێ وەکو خەڵکانی پەروەردەی توندوتیژی خێزانی هاوکاری نەکردنی خێزان بۆ خوێندکار کاریگەریەکی زۆر خراپی هەبێت لەسەر ئاستی زانستی خوێندکاریش. یەکێک لە خاڵە گرنگەکان بۆ ئەوەی بتوانین توندوتیژی خێزانی کەم بکەینەوە ئەوەیە لە ناوەندەکانی خوێندنەوە دەست پێ بکەین، چکو ئەگەر لە ناوەندەکانی خوێندن دەست پێ نەکرێت بۆ ئاساییکردنەوە یان تێگەیاندنی قوتابی ئێمە ناتوانین توندوتیژی خێزانی کەم بکەینەوە کە کاریگەری هەیە بۆ سەر کۆی کۆمەڵگا. بەرەنگاربوونەوەی توندوتیژی خێزانی باوڵێکی مرۆیی لە قەڵەم دەدرێت، بۆیە داوا دەکرێت هەمیشە و جۆرە هەوڵانە بەردەوامی هەبێ. بڕیار محەممەد کەناڵی ڕێگا، دەڤەری گەرمیان.